٢٧مین مراسمی ساڕۆژی شیمە بارانکردنی گوندی گۆڤتەپە و عەسکەر و سنووری خلاسێوکە لە مەزارگەی شەیدانی گۆڤتەپە بەڕێوە چوو. دەستپێچی مەراسیمەکە بەلادانی پەردا لەسەر وێنەی شەید حاکم ڕێبوار گۆڤتەپەی دەستی پێکرد و وتاری بەخێراتەن لەلایەن بەڕێوەبەری ناحیەی ئاغزەلەرەوە خوێندرایەوە. هاوکات وتاری حکومەتی هەرێمی کوردستان لەلایەن وەزیری شەیدان و ئەنفالکراوان خوێندرایەوە و تێیدا کورتەباسێک لەسەر قۆناغەکانی ئەنفال کرد و تیشکی خستە سەر قۆناغی چواری ئەنفال کە تەواوی ئەو سنووریانەی گرتەوە و شیمە بارانکردنی گۆڤتەپە و دەروبەری راشیگەیان حکومەتی هەرێم بایەغدانی بە کەسوکاری شەیدان و ئەنفالکراوانی خستووەتە ئەولەوێتی کارەکانەوە. ئەمڕۆ ٢٧ ساڵ تێپەڕەبێت بەسەر مەرگەساتی شیمە بارانکردنی گوندەکانی گۆڤتەپە و عەسکەر کە لەوەها ڕۆژێکدا خەڵکی تێکۆشەر و کورتپەروەری ئەم گوندانە بە نامرۆڤانەترین شێوە و بە بەرچاوی هەموو جیهانەوە ڕوبەڕووی مەترسیدارترین شاڵاوی لە ناوبردن و قڕکردن بوونەوە. سەری ڕێز لە ئاسی گڵکۆی ئەو شەیدە نەمرانە دائەنوێنین. لای هەمووتان ئاشکرایە قۆناغی چواری ئەنفال لێرەوە دەستی پێکرد. ڕۆژێک پێش شاڵاوی ئەنفال ڕژێمی فاشی باس مەفرۆکە مەرگهێنەرەکانی کیمیابارانی ئەو سنوورەی کرد. جارێکی تر بەڵێنە دەین کە لە ئاستی پێداویستیەکانی خەڵک و تێکۆشەران و کەسان و کەسوکاری سەربەرزی شەیدەکانمانە بین. کەسوکاری شەیدانیش باز لەو کارەساتە بەدناوە دەکەن و دەڵێن ئەو کارەی ڕژێمی باعث هەرگیز لە یاد ناکەن و ڕاشی دەگەێنن لە ئێستادا زیاتر لە ٥٠٠ ڕۆڵەی ناوچەکانیان لە ڕیزی هێزەکانی پێشمەرگەدان و پارێزگاری لە خاشی کوردستان دەکەن. داواش لە حکومەتی هەرێم و لایەنە پەیوەندیدارەکان دەکەن ئەنجامدەرانی ئەو تاوانە بە زووترین کات دەستگیر بکرێن و بە سزای خۆیان بگەیەندرێن. بەمەش تا ڕادەیەک لە خەم و ئازارەکانیان کەم دەکاتەوە. بەڕاستی کەسێکی کیمیایی وەشان لەم دێیا ٣٠٠ کەس شەهید بوون، ئێرە و عەسکەر و گۆڤتەپە. ئەمە کارەساتێکی گەورە بوو لەو ڕۆژەدا بەسەر کوردا هات، بەڵام لە عینی کاتا کورد هەر لە مقاومە و لە بەرگری کردندان سوکاری زۆرمان شەهید بوو. مێشێ لەوانە باوکم بوو کە بەرچەکی کیمیایی کەوت لەگەڵ ماڵی باپیرما ٢١ سەرخێزانیان کە بەرچەکی کیمیایی کەوت و کاکیشم هەر لێرە ئەنفال کرا کە سوکاری زۆریشمان لێرە تیاس و هەر ئەو ڕۆژە داواکاری من ئەمەوەیە حەتی هەیەتی ئەهلی کیمیاباران و هەر دەرد و مەرگ داوا لە کیمیابارانەکەن کە جاز بە ناوچێ جاز. سەعات پێنجی ئێوارەی ڕۆژی سێی ئایاری ساڵی ١٩٨٨ فڕۆکەکانی ڕژێمی باسی لە ناوچوو گوندەکانی خەلاسێوکە و عەسکەر و گۆڤتەپەیان کیمیاباران کرد و بەو هۆیەشەوە زیاتر لە ٣٠٠ هاوڵاتی ئەو گوندانە شەهید بوون. کە سوکاری ئەو شەهیدانەش داوا لە حکومەتی هەرێم دەکەن تاوانباران بە سزای گەل بگەیەندرێن. لە کۆتایی مەراسیمەکەشدا چەندین چالاکی دیکە نمایشکران و بە دانانی تازە گۆڵینەی ڕێز و وەفاش کۆتایی بە مەراسیمەکە هات. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لە مەراسیمێکداوە بە ئامادەبوونی کەسوکاری شەهید و مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و دەستگای شەهیدانی کەرکووک